سڵاوتان لێبێت ئازیزانم، چۆنن؟ هیوادارم زۆر باش بن. تەبعەن ئەمڕۆ شەربەتی پرتەقاڵ دروست دەکەین. پێویستمان بە سێ پرتەقاڵە بێ. من توێکڵەکەیم لێ کردو، تۆش توانی توێکڵەکەی لێ نەکەیت و دوایی بیپاڵێوی، بەڵام من توێکڵەکەم لێ کردوتەوە و دواتریش هەر ئەی پاڵێوم. و پێویستم بە لەتێ لیمۆ بێ و دوو دانە پەرداخ ئاو و هەندێک خوێ و یەک کەوچک و نیو لە شەکر ئەگەر بێت و بتەوێت زۆر شیرین نەبێ، واتە شەکرەکە توانی کەمتری تێکەی و ئەشتوانی ئەسڵەن هەر شەکری تێنەکەی، تەنها بە سروشتی خۆی دروستی کەی، پێویست بە شەکر نەکات، واتە fresh بێت. پرتەقاڵەکە تەبعەن من وەکو ئاماژەم پێیا توێکڵەکەیم لێ کردوتەوە. ئێستا ئەو دەنکانێک کە لە ناو پرتەقاڵەکەیە، هەندێکی کە زۆر گەورە دیارن، بەو شێوازە لێکەم و دانە دانای کەمە ناو ئەو سوراحیەی کە هەمە. طبعا من ئاوا تۆزێ هەندێکی لەتەکەم، ئەشتوانی هەر بە ساغی بیکەیتە ناوی، کێشەی نییە. ئەگەر سوراحەکەت باش بێت و دانەکەی گەورە بێ، ئەتوانی هەر ئاوا پرتەقاڵەکە بە ساغی بکەیتە ناوی، هیچ کێشەی نەبێ. بەڵام من وام پێ باشترە کە عەزێتی زۆر سوراحەکەت نەی، ئاوا لەتلەتی بکەی، وابزانم هیچی تێناچێ. ئاوا هەندێک لەتلەتی کە باشترە و ئەو ڕیشاڵە سپیەی کە لە بەشی پرتەقاڵەکەی ئەویش لێ بکەرەوە باشترە. هەرچەنە هەندێک ئەڵێن کە سوودی زۆری هەیە، بەڵام من پێم باشترە لێی بکەمەوە و ئێوەش بە ئارەزووی خۆتان. وەکو ئاماژەم پێتوان هەر بە ساغی بکەیتە ناو سوراحەکەتەوە. طبعا من ئەمە بۆ تقریبا سێ پەرداخی گەورەی لێ دەرەچێت. ئەگەر تۆ ویستت بۆ یەک نەفەر دروستیکەی، ئەو کاتە کەرەستەکانی کە من ئێستا دامناوە هەمووی کەمکەرەوە بۆ یەک نەفەر یا دوو نەفەر، بەڵام ئەمە تقریبا بۆ سێ نەفەر دەرەچێت. طبعا کەرەستەکان یعنی ئاسانن، هیچی وای نایە، تەنها لە تێلیمە و پرتەقاڵە، شەکر و خوێ و ئاو و سەهۆڵە. بەڵام تۆ وەکو ئاماژەم پێگەرەتوێ بە fresh ی دروستی کەیت و سەهۆڵ، سەهۆڵەکە نا، سەهۆڵ نا، عەفو، ئەگەرەتوێ بە fresh ی دروستی کەی، ئەتوانی تەنها شەکرەکە بەکار نەهێنی و ئەو لیمۆ و پرتەقاڵی کە هەتە ئەوە بەکاربهێنی. لەوانەیە ئێستا هەندێک بڵێ ئەتوانین ئەسڵەن لیمۆکەشی تێنەکەی. ئەتوانی، بەڵام ئەگەر لیمۆکە ترش بێ لەگەڵ پرتەقاڵەکە هاوسەنگەکە تامێکی زۆر خۆشیە بێت. بە قسەی منەکەن لیمۆکە لەتێکیش بێ بیکەنە ناوی، تامەکەی باشتر و خۆشترەکات. ئەگەر دانەیەکیش لیمۆت خستە ناوی ئەوە هەر کێشە نابێ، بەڵام من لەتێکم کردە ناوی، پێویست ناکات دانەیەک. بەو شێوازە ئەویش ناوکەکەیم دەرهێنا و ئێستا هەندێک خوێ، خوێکە تقریبان یەک کەوچکی چا بەسە، شەکرەکەش یەک کەوچک و نیو بە خواردن شەکری تێکەین. ئەگەر شەکرەکە زۆر بوو بیکە بە یەک کەوچک یاخود نیو کەوچک. و دوو پەرداخ ئاوی ساردیش ئەکەینە ناو بە هەمان شێوە، سێریکەن. و دواتر چەند دانە سەهۆڵێک. حتمما ئەگەر ویستت ڕاستەو خۆ بیخۆی ئەوە توانی سەهۆڵەکە ئێستا بیکەیتە ناوی، ئەگەر دواتریش کردتە ناو freezer ەوە تا زیاتر سارد بێ ئەتوانی سەهۆڵەکە ئێستا تێنەکەی. ئێستا تەنها بۆ ئەوەیە سەهۆڵەکە کە سارد بێت و ڕاستەو خۆش بیخۆین. ئێستا لە mixer یین. ئازیزانم بەو شێوازە لە mixer یین، چونکە ئەگەر ئاوا دانە دانە سەیری بکەن، من لەبەرەوەی دانە دانە هەم لیمۆکە هەمیش پرتەقاڵەکەم کردە ناوی، زۆر عەزێتی ناوە و زووش تێکەڵە بێ و لە خەڵاتە ئەدرێ یاخود لە mixer ە درێ. بەڵام ئەگەر بێت و بە ساغی بیکەیتە ناوی، لەوەچێ سەرەتاکان تۆزێ عەزێتی mixer ەکەت با، ئینجا دواتر وردە وردە دەستکا بە وردکردنی. بەڵام هیچی تێ ناچێ، یعنی کاتەکە زۆر نییە بڵێ وەڵا کاتێکی زۆرم لێ با با وردی نەکەم. تەنها وردی بکە و بیکەرە ناوی باشترە و بۆ خۆشت و بۆ mixer ەکەش. بەو شێوازە بۆ ماوەی چەند خولەکێک، یەک خولەک دوو خولەک، ئاوا لە خەڵاتێین. ئازیزانم تەبعەن من وەکو ئاماژەم پێیە ئەو کەرەسانەی کە تێکەڵم کردو لە خەڵاتەمما ئێستاش ئەی پاڵێوم بۆ ئەوەی ئەو دانانەی تیانە بێ. من ڕاستەکەی حەزی زۆر لێ ناکەم، بەڵام تۆ گەر حەزت لێی بۆ توانی هەر بە دانەکەوە بیکەی. بەڵام من ئێستا تەنها ئاوی شەربەتەکە یاخود ئاوی پرتەقاڵەکەم پێویستە، زیاتر پێویستم بە دانەکەی نییە. بەڵام تۆ ئازادی ئەگەر دانەکەشی لەگەڵ تێکەڵکەی، چونکە ئێستا دیقەت بن، چونکە زۆر زۆر تێکەڵ بووە، کەفی دروستیش کردووە. من پێویستم بۆ کەفەش نییە، هەم کەفەکەی ئەگرم هەمیش تەنها ئاوی پرتەقاڵەکەم پێویستە. بۆ شێوازە جوان بیپاڵێوە. ئازیزانم ئەوە جوان پاڵیم، تەنها ئاوی پرتەقاڵەکەمان بۆ دەرچوو. ئێستاش ئەو کەفەی کە هەمانە بە هەمان شێوە لایە بین، لەبەرەوەی هەم تامی کەفەکەی خۆش نییە و هەمیش پێویست ناکە بەڕاستی کە تۆ شەربەتێ شتە دروستەکەی کەفەکەی پێوە بێت. ئەو کەفەی لێگرم و دواتر. ئەیکەینە ناو پەرداخەکەمانەوە. ئازیزانم تەقریبەن کەفەکە زۆریم لابرد لە سەتا نەوەیم لابرد و تۆزە ماوەتەوەیش زۆر زۆر لای ببەم لەوە چێ شەربەتەکەشی پێوە ببەم بۆیە پێویست ناکە و لەم لاوە پرتەقاڵێکم لەت کردو تەنها بۆ جوانیە پرتەقاڵەکە و هەندێک جاریش تامەکەی یاتێ و بەدڵی خۆتە و چەندانە سەهۆڵێکیش لە برۆی من ئێستا ڕاستەوخۆ شەربەتەکە خۆم چەندانە سەهۆڵێکیش ئەکەمە ناو پەرداخەکەمانەوە و دواتر ئاوی شەربەتەکەمان کە ئی پرتەقاڵ و لیمۆکەیە ئێستا یکەینە ناو پەرداخەکەمانەوە بەو شێوازە و دواتر پێشکەشیەکەین. طبعا من ئەم پەرداخە لایلۆنانەم بەکارهێناوە بەڵام ئێوە لە ماڵێ گەر بۆ نمونە بۆ سێ کەس یا چوار کەسی دروستکی توانین بخیتە ناو پەرداخی شوشە و کاتە لەوانەیە کەمتریش بگرێت پێویست بەوە نەکا کە پەرداخێکی گەورە دانەی بۆ یەک نەفەر هەر کەسە و هەر کەسە و لە پەرداخی خۆیان بێت باشترە و من ئەو لایلۆنانەم بەکارهێنا و لەم لاشۆ شوشەکانیشم هەیە یانی بە هەردوو شێواز بۆتان دانێم هەر کامێکتان پێ خۆش بوو ئەتوانن و ئەتوانن لە پەرداخی ئاساییشا بێت بەو شێوازە شەربەتەکە بکە نای و سەهۆڵیش بۆ ئەوەی زیاتر سارتر بێ گەر ویستیشت ڕاستەوخۆ نەیخۆی ئەتوانی بیکەیتە ناو سەلاجەوە ئەو کاتە زیاتر سار بێت و دواتر بیخۆی نۆشی گیانی کەی. تەبعەن ئازیزان لەم لاوە لەتە پرتەقاڵێک بەشێکی ئەبڕین بە چەقۆ ئاوا بەو شێوازە و دواتر لە قەراغی پەرداخەکەمان تەنها بۆ جوانیە یعنی بەو شێوازە دایانەی ئەوەی تریان کردمانە ناو پەرداخەکەەوە ئەمەیان بەو شێوازە دایانین واتە بەدڵ و ئارەزووی خۆت هیوادارم سووتان لێبینی بێت کاتێکی خۆش بۆ هەموو لایەک.